سڵاو، بەخێربێنەوە بۆ کەیپی ڕیکاپس، لە ڤیدیۆی ئەمجارەشدا یەکێکی تر لە باشترین 250 فیلمەکەی جیهانتان پێشکەش دەکەین، بینەری بن و چێژی لێوەربگرن. با دەست پێ بکەین. لە شاری لۆس ئەنجلۆس، نیل دەچێتە ناو نەخۆشخانەیەک و چەند ژوورێک دەبڕێت تا دەرگای پشتەوە دەدۆزێتەوە. چونکە جلی پزیشکی لەبەردایە، کەس گومانی لە هیچ شتێک ناکات، کاتێک دەرچووە دەرەوە یەکێک لە ئەمبوڵانسەکان دەدزێت. لە کۆمپانیایەکی دابینکەری بیناسازی، کریس کۆمەڵێک تەقینەوە دەکڕێت. لە ناوەندی شار، مایکڵ واینگرۆ لە ئۆتۆمبێلێکی ڕاکێشانی دزراودا هەڵدەگرێت. ترێجۆ بەدوای ئۆتۆمبێلێکی زرێپۆشدا دەگەڕێت و پەیوەندی بەوانی دیکەوە دەکات بۆ پشتڕاستکردنەوەی شوێنەکە. کریس لەگەڵ نیل دەچێتە ناو ئەمبوڵانسەکەوە و هەر پێنج دزەکە دەمامکیان بەستووە و بۆ ئەوەی دەموچاویان بشارنەوە. نیل لە ناوەڕاستی ڕێگاکەدا ئەمبوڵانسەکە دەوەستێنێت بۆ ئەوەی ئۆتۆمبێلەکە بوەستێت، پاشان ئۆتۆمبێلی ڕاکێشانەکە خۆی دەکێشێت پێیدا و بەری دەداتەوە. ئۆتۆمبێلە زرێپۆشەکە لە کۆتاییدا لە شوێنی وەستانی ئۆتۆمبێلەکانی بریکارەکەدا خۆی بە کۆمەڵێک ئۆتۆمبێلدا دەکێشێت، لە کاتێکدا پاسەوانێک لە ڕادیۆکە پەیوەندی دەکات بۆ یارمەتی، تیمەکە تەقەمەنییەکان بەکاردەهێنن بۆ تەقاندنەوەی دەرگای پشتەوەی زرێپۆشەکە، پاشان وا لە سێ پاسەوانەکە دەکەن بێنە دەرەوە و کریس بەردەوام دەبێت لە گەڕان بەدوای زەرفەکاندا تاوەکو ئەو زەرفە دەدۆزێتەوە کە دەیەوێت. ترێجۆ کە دەزانێت پۆلیس دێت، تەڵەیەک دەخاتە ئەودیوی شەقامەکەوە. واینگرۆ لە پاسەوانەکان توڕە دەبێت، چونکە بەردەوام دەجوڵێن و درک بەوە ناکات کە بەهۆی تەقینەوەکە کەڕن و سەریان سوڕماوە. لە کۆتاییدا تەقە لە سەری پاسەوانێک دەکات. پاسەوانێکی تر دەستی بۆ دەمانچەکەی دەبات، بەڵام واینگرۆ تەقەی لێدەکات. پاشان دەمانچەکەی ئاڕاستەی کابرای سێیەم دەکات و دوای ئەوەی ڕەزامەندی هاوڕێکانی وەرگرت، ئەویش دەکوژێت. کاتێک کریس ئەوەی بەدەستهێنا کە دەیانهەویست، تیمەکە پەلە دەکەن بۆ ئەوەی سواری ئەمبوڵانسەکە بن. زۆری نەخایاند پۆلیسەکان خۆیان نیشان دەدەن و هەوڵی دواکەوتنیان دەدەن، بەڵام چەند ئۆتۆمبێلێک بە تەڵەکەوە دەبن و تایەکانیان دەتەقێنەوە و ئۆتۆمبێلەکانی دیکەش لە پشتیانەوە گیر دەخۆن. لە کاتێکدا پۆلیسەکان بە پێ ناوچەکە دەگەڕێن، تیمەکە چەند بۆمبێک لە ئەمبوڵانسەکەدا جێدەهێڵن و بە ئۆتۆمبێلێکی دیکە دەڕۆن، لەو کاتەدا بۆمبەکە دەتەقێتەوە و چەک و ئامێرەکانیان لەناو دەبات. ئێوارە نیل لەگەڵ نەیت کە پسپۆڕی سپیکردنەوەی پارەیە کۆدەبێتەوە. لەناو زەرفە دزراوەکەدا سەدان ملیۆن دۆلار لە بۆندەکانی هەڵگر لە کۆمپانیایەک بەناوی مالیبۆ ئیکویتی دەمیننەوە کە خاوەنەکەی بازرگانێکی گەندەڵە بەناوی ڕۆجەر ڤان زانت. وا لە ڕۆجەر دەکەن پارەیەکی زۆریان پێبدات لە بەرامبەر وەرگرتنەوەی بۆندەکانی. هەروەها نەیت باسی کارێکی دە ملیۆن دۆلاری بۆ نیل دەکات کە پیاوێک بەناوی کێلسۆ پێشکەشی کردووە و نیل ڕازی دەبێت کۆبوونەوەیەکی لەگەڵدا ڕێکبخات. لەم نێوەندەدا لێکۆڵەر ڤینسێنت دەگاتە شوێنی دزییەکە و پەیوەندی بە تیمەکەیەوە دەکات بۆ گەڕان بەدوای ئاماژەیەکدا. پێشتر هەموو ئۆتۆمبێلەکانی سەر سیستەمەکەیان دۆزیوەتەوە و ئەو شوێنانە دەزانن کە لێیانەوە دزراوە، بەڵام هیچ بەڵگەیەکی تر نییە. دوای ئەو هەموو پاشماوەیە، شوێنی ڕووداوەکە دەپشکنێت. ڤینسنت بە خێرایی ئەوەی ڕوویدا لە مێشکی لێکی دەداتەوە و بەو ئامانجە دەگات کە مامەڵە لەگەڵ کەسانی پیشەگەردا دەکەن. لە کاتی نانخواردندا لە وێستگەی بارهەڵگرەکاندا، نیل پەیوەندی بە تیمەکەیەوە دەکات بۆ خواردنی ژەمێک. وەینگرۆ هەوڵدەدات پاساو بۆ کوشتنی پاسەوانەکان بهێنێتەوە، بەڵام نیل سەری بە مێزەکەدا دەکێشێت و سەری دەشکێنێت. چونکە کوشتنی ئەفسەرەکان دەبێتە هۆی لێکۆڵینەوەی قوڵتر. پاشان دەچنە دەرەوە و نیل بەردەوام دەبێت لە لێدانی واینگرۆ، تەنانەت دەمانچەکەی ئامادە دەکات بۆ کوشتنی. لەو کاتەدا دەبێت بوەستێت، چونکە ئۆتۆمبێلێکی پۆلیس بەلایدا تێدەپەڕێت. تیمەکە چاوەڕێ دەکەن تا ئۆتۆمبێلەکە نامێنێت و کاتێک دەگەڕێنەوە بۆیان دەردەکەوێت واینگرۆ ون بووە. هەموو ناوچەکە دەگەڕێن، بەڵام بێ سوودە. کاتێک کریس دەگاتەوە ماڵەوە، شارلین هاوسەرەکەی تێبینی دەکات کە ئەو پارەی لە تسیەوە هێناویەتی ئەوەندە نییە کە بەڵێنی پێداوە. دەمەقاڵێک دروست دەبێت تا کریس هەندێک شت دەشکێنێت و ئاشکرای دەکات کە بەشێک لە پارەکەی بەکارهێناوە بۆ قومارکردن. شارلین هەوڵ دەدات بزانێت کە کێشەی قومارکردنی هەیە، بەڵام کریس پێی دەڵێت ئەگەر حەزی لێ نەبێت دەتوانێت بڕوات. کاتێک منداڵەکەیان دەست دەکات بە گریان، کریس لە ماڵەکە دەچێتە دەرەوە. ڕۆژی دواتر ڤینسنت و هاوبەشەکەی دەچنە لای فیتەرێک بۆ لێکۆڵینەوە لە خاوەنەکەی کە بەردەوام وەک زانیاریدەرەکەیان کار دەکات. بۆ ماوەیەک دەمەقاڵێ دەکەن تاکوو لێکۆڵەرەکان هەڕەشەی زیندانیکردنی لێدەکەن. ئەمەش وایکرد کابراکە پێیان بڵێت کە براکەی لەگەڵ نیل لە یانەیەکی شاری کۆریا تاون کۆدەبێتەوە کە ئەگەری هەیە زانیاری لەسەر دۆسیەکە هەبێت. لەم نێوەندەدا نیل چاوی بە کێلسۆ دەکەوێت کە باسی دزییەکی نوێی بۆ دەکات. لقی سەرەکی بانکی نیشتیمانی ڕۆژهەڵات پارەکان کۆدەکاتەوە بۆ دابەشکردن بەسەر لقەکانی دیکەدا، لە ڕۆژانی دیاریکراوی هەفتەدا بانکەکە لانیکەم دە ملیۆن دۆلاری لەبەردەستدایە. لەگەڵ ئەوەشدا کێلسۆ ڕوونی دەکاتەوە کە ئەو هاککەرە و دەتوانێت پانزە خولەک پێش ئەوە. زەنگی ئاگادارکردنەوەکە بکوژێنێتەوە. لە کاتێکدا نیل ڕازی دەبێت کە ئەو کارە وەربگرێت، نەیت لەگەڵ ڕۆجەر قسە دەکات بۆ ئەوەی ئاڵوگۆڕی بۆندەکە ڕێکبخات. کاتێک نیل دەگاتە ماڵەوە، دەبینێت کریس لەسەر زەوییەکە خەوتووە. تەلەفۆن بۆ شارلین دەکات تا بزانێت هاوسەرەکەی لە کوێیە. دواتر قاوە دروست دەکات. کریس باس لەوە دەکات کە لە ژیانی ماڵەوەیدا چی ڕوودەدات و نیل پرسیاری ئەوە دەکات کە ئایا شارلین فێڵی لێکردووە. پاشان نیل باسی کارەکانی داهاتووی بۆ دەکات. نیل لە تەلەفۆنێکی گشتییەوە پەیوەندی بە ڕۆجەرەوە دەکات بۆ پشتڕاستکردنەوەی کۆبوونەوەیەک لە سینەمایەکی درایڤ ئین. لە کاتێکدا سەیری دەوروبەری دەکات، تێبینی دەکات شارلین لەگەڵ پیاوێکی دیکە ژووری مۆتێلێک بەجێدەهێڵێت. بە توڕەییەوە دێتە ژوورەوە و ڕووبەڕووی شارلین دەبێتەوە و بە توندوتیژی سەری دەخاتە سەر دیوارەکە. شارلین سوێند دەخوات کە تەنها بازرگانی دەکرد لەگەڵ پیاوەکە، بەڵام نیل باوەڕی پێناکات و پێی دەڵێت دوا دەرفەت بە کریس بدە، چونکە کاری داهاتوویان شتەکان چاک دەکاتەوە. ئەگەر دوای ئەوە کریس جارێکی تر شکستی هێنایەوە، ئەوا نیل خۆی سزای دەدات. لە کۆریا تاون، ڤینسنت سەردانی ئەو یانەیە دەکات کە زانیاریدەرەکەی باسی کردووە و براکەی دەناسێت. پیاوەکە پێی دەڵێت کە لەگەڵ کەسێکدا زیندانی کراوە کە دزی گەورە دەکات و لەم دواییانەدا لەسەر شەقام بینراوە. ڤینسنت خەریکە دەڕوات چونکە زانیاری بەسوود بەدەست ناهێنێت، بەڵام زانیاریدەرەکە ئاشکرای دەکات کە نازناوی کابراکە سلیک بووە، بەردەوام فشاری لەسەر دەکات تا ناوی مایکڵ دەزانێت و یەکسەر پەیوەندی بە تیمەکەیەوە دەکات کە فایلەکەی مایکڵ لە سیستەمەکەدا دەدۆزنەوە. هەموویان هاوڕان لەسەر دانانی چاودێرییەکی بەرفراوان لەسەری. لە شانۆی چۆڵی درایڤ ئین، نیل لەگەڵ پیاوەکانی ڕۆجەر کۆدەبێتەوە و ئەوان دەست بە ئاڵوگۆڕەکە دەکەن. لە کاتێکدا لەناو ئۆتۆمبێلەکانیان دەمێننەوە. لەو کاتەدا پیاوێک بە دزییەوە بە دەوریدا دەڕوات و لە پەنجەرەکە نزیک دەبێتەوە و هەوڵی تەقەکردن لە نیل دەدات. سوپاس بۆ خوا کریس بە درێژایی ئەو ماوەیە لە نزیکەوە خۆی حەشار داوە بۆ بارودۆخی وەک ئەمە و لە ڕێگەی headset ێکەوە نیل ئاگادار دەکاتەوە. نیل لە ئاوێنەدا بکوژەکە دەبینێت و ئۆتۆمبێلەکە بە پێچەوانەوە لێدەخوڕێت و ئەمەش قاچی پیاوەکە دەشکێنێت. لەگەڵ لێخوڕینی نیل، کریس تەقە دەکات، بە هەمان شێوە پیاوەکەی تر دەڕوات و هاوبەشەکەی بەجێدەهێڵێت. بکوژەکە هەوڵدەدات تەقە لە ئۆتۆمبێلەکەی نیل بکات، بەڵام نیل و کریس لە هەمان کاتدا دەست دەکەن بە تەقەکردن لێی و لە کۆتاییدا نیل بە ئۆتۆمبێلەکەوە بەسەریدا دەڕوات. شۆفێرەکە خەریکە ڕزگاری دەبێت، بەڵام لەلایەن مایکڵەوە تەقەی لێدەکرێت. دوای ئەوە نیل زەرفی پارەکە دەپشکنێت و لەبری پارە کاغەزی خراپ دەدۆزێتەوە. تەلەفۆن بۆ ڕۆجەر دەکات بۆ ئەوەی گرێبەستەکە هەڵبوەشێنێتەوە و سوێند دەخوات کە دەیکوژێت. ئەو شەوە نیل و هاوڕێکانی لەگەڵ ژن و منداڵەکانیان پێکەوە نان دەخۆن، بێ ئاگا لەوەی پۆلیس چاودێریان دەکات. ئەوان کریس و مایکڵ دەناسنەوە، بەڵام نیل ناناسنەوە. لەم نێوەندەدا واینگرۆ لەگەڵ خانمێک لە مۆتێلەکەدایە. دوای ئەوەی خزمەتگوزارییەکانی تەواو دەکات، ئاشکرای دەکات کە ئەو بکوژە زنجیرەیە بەناوبانگەی کە بەدوای کرێکارانی شەوانەدا دەگەڕێت و بە خێرایی دەیکوژێت. چەند ساتێک دواتر پۆلیس لێکۆڵینەوە لە شوێنی تاوانەکە دەکات و ڤینسنت ناهێڵێت دایکی قوربانیەکە زۆر نزیک بێتەوە لە تەرمی قوربانیەکە، خانمەکە تووشی داڕووخان دەبێت و ڤینسنت بە باشترین شێوە دڵنەوایی دەدات. چەند شەوێک دواتر ڤینسنت و پیاوەکانی لە ناو ڤانێکدا خۆیان دەشارنەوە لە نزیک کۆگایەکی کانزا بەنرخەکان. لەوێ مایکڵ بە سەرکەوتن بەسەر ستوونی خزمەتگوزارییەکان سیستەمی زەنگی ئاگادارکردنەوە ناچالاک دەکات. لە کاتێکدا نیل وەستاوە، کریس قوفڵەکە دەشکێنێت و دەچێتە ژوورەوە بۆ دۆزینەوەی قاسەکە. کاتێک یەکێک لە پۆلیسەکان تفەنگەکەی دەخاتە سەر دیواری ڤانەکە، نیل گوێی لە ژاوەژاوەکە دەبێت و یەکسەر بەپەلە دەچێتە ناو بیناکە بۆ ئەوەی ڕۆشتنیان ڕابگەیەنێت. سێ کەسەکە بەبێ ئەوەی هیچ بدزن دەڕۆن و ڤینسنت بە پیاوەکانی دەڵێت دەستگیریان مەکەن. شکاندن و چوونە ژوورەوەیەکی سادە تەنها چەند مانگێک زیندانیکردنیان پێدەبەخشێت و ڤینسنت لێی باشترە لەسەر شتێکی گەورەتر بیانگرێت. ڕۆژی دواتر ڤینسنت و پیاوەکانی خۆشەویستەکەی شارلین دەدۆزنەوە و لێکۆڵینەوەی لەگەڵ دەکەن بۆ وەرگرتنی زانیاری. لەم نێوەندەدا نیل بە تیمەکە دەڵێت کە پۆلیس دەبێت مۆبایلەکانیان هاک کردبێت و پێی وایە پێویستە بۆ ماوەیەک بە نهێنی کار بکەن و وریاتر بن، هەرچەندە کریس زۆر پێویستی بە پارەیە و بەڵام قەناعەتی پێدەکات کە کارێکی تر بکات. تیمەکە دەچنە کارگەیەکی کەشتیوانی بۆ ئەوەی هەندێک پلان دابنێن و پۆلیسەکان لە دوورەوە سەیریان دەکەن. دوای ئەوەی تاوانباران دەڕۆن، پۆلیس هەوڵدەدات بزانێت تیمەکە پلانی چییە لەو ناوچەیەدا. هیچ شتێکی بەنرخ نییە لەوێ بددرێت، ئەمەش وا دەکات ڤینسنت بزانێت ئەمە تەڵەیەکە بۆ ئەوەی ئەفسەرەکان خۆیان ئاشکرا بکەن. نیل وێنەی تەواوی گروپەکە دەگرێت، ئەو شەوە نیل لەگەڵ نەیت کۆدەبێتەوە، کە زانیاری لەسەر هەموو لێکۆڵەرەکان و چۆنیەتی کارکردنیان پێدەدات، هەروەها ئەو نهێنییەکانی دینی بانکی کێلسۆ هاوبەشی پێدەکات و نیل پێی وایە شایەنی مەترسییە. لەم نێوەندەدا ڤینسنت سواری هێلیکۆپتەرە چاودێرییەکە دەبێت کە لە دوای نیلەوەیە. ڤینسنت دوای نیل دەکەوێت، ئەویش خۆی وا لێدەکات بۆ ئەوەی کەمتر گوماناوی دەربکەوێت. ڤینسنت شۆک دەبێت کاتێک نیل پێی دەڵێت کە پێویستە قاوە بخۆنەوە و. داوای لێدەکات بەدوایدا بڕوات. چەند خولەکێک دواتر هەردوو پیاوەکە لە قاوە خواردنەوەکەدان و باس لەوە دەکەن کە چۆن لە ژیانی تایبەتی خۆیان بەهۆی کارەکانیانەوە ئازار دەچێژن. لەناکاو ڤێنسنت دەڵێت حەزم لە کوشتن نییە، بەڵام نیل دەکوژم بۆ ئەوەی نەتوانێت کەسێکی بێتاوان بکوژێت. لە بەرامبەردا نیل دەڵێت ئەویش درێغی ناکات لە تەقەکردن. ڕۆژی دواتر ڤێنسنت دەگاتە وێستگەکە و توڕە دەبێت کاتێک دەزانێت نیل و تیمەکەی توانیویانە بێسەروشوێن بن بەبێ ئەوەی تیمی چاودێرییەکە ئاگادار بن. دەردەکەوێت دزەکان لە شوێنی وەستانی ئۆتۆمبێلەکانی بانکەکەدا کار دەکەن، لەوێ شتەکان ئامادە دەکەن بۆ دزیکردنەکە. لە هەمان کاتدا واینگرۆ لە ئۆفیسی ڕۆجەر خۆی نیشان دەدات بۆ ئەوەی گرێبەستێک پێشکەش بکات. دواتر نیل کریس و مایکڵ دەبات بۆ نانخواردنێک. دۆناڵد دەناسێتەوە، هاوڕێیەکی کۆنی زیندانەکەی کە لە چێشتخانە کار دەکات لە کاتێکدا چاودێری لەسەرە. لەو ساتەدا پەیوەندییان پێوە دەکرێت لەلایەن ترێجۆوە کە ئاگاداریان دەکاتەوە کە پۆلیس بەدوایدا دەگەڕێت بۆ ئەوەی نەتوانێت بەشدار بێت لەگەڵیان بۆ دزیکردنەکە. نیل بڕیار دەدات لە دۆناڵد نزیک بێتەوە و کارەکەی ترێجۆی پێشکەش بکات، دۆناڵدیش یەکسەر کارەکە وەردەگرێت. دواتر نیل و مایکڵ و کریس لە دەرگای جیاوازەوە دەچنە ناو بانکەکە. کاتێک لە شوێنی دروستدا بوون، کریس دەست دەکات بە لێدانی پاسەوانێک و دەیبەستێتەوە لە کاتێکدا هاوڕێکانی بە چەک هەڕەشە لە هەمووان دەکەن بۆ ئەوەی لە خوارەوە بمێننەوە. لە پرۆسەکەدا باقی پاسەوانەکان چەک دادەنێن. نیل هەموو بارمتەکان دڵنیا دەکاتەوە کە یەک دینار لەدەست نادەن چونکە لەلایەن حکومەتەوە بیمە کراوە، بۆیە تا ئەو کاتەی نەجوڵێن کەس ئازاری پێناگات. پاشان نیل مشتەکۆڵەیەک لە بەڕێوبەرێک دەدات و کلیلەکەی وەردەگرێت کە بەکاری دەهێنێت بۆ چوونە ناو قاسەکە و پڕکردنەوەی جانتاکانیان لە پارەی کاش. لە بنکەی پۆلیسدا، لێکۆڵەرەکان زانیاری لە یەکێک لە زانیاریدەرە تاوانکارییەکانیان وەردەگرن و زانیاری لەسەر دزیکردنی بانکەکە دەزانن. ڤێنسنت و پیاوەکانی یەکسەر هەڵدەستن و دەڕۆن. لە بانکەکەدا مایکڵ یەکجار دێتە دەرەوە و لەگەڵ دۆناڵد سواری ئۆتۆمبێلەکە دەبێت. دواتر کریس و نیل دێنە دەرەوە و کاتێک دەگەن لەلایەن پۆلیسەوە دەبیندرێن. نیل سەرەتا سواری ئۆتۆمبێلەکە دەبێت، بەڵام کریس لەبەردەم دەرگاکە دەوەستێت، چونکە لێکۆڵەرەکانی ئەو دیوی شەقامەکە دەبینێت و تەقە دەکات. هاوڵاتیانی مەدەنی تووشی شڵەژان دەبن و دەست دەکەن بە ڕاکردن لە کاتێکدا پۆلیسەکان تەقە دەکەن. هەروەها مایکڵ لە پەنجەرەوە دەست دەکات بە تەقەکردن و زۆری نەخایەند فیشەکێک بەر ملی پۆلیسێک کەوت و دەیکوژێت. کریس دەرفەتەکە بەکاردەهێنێت بۆ ئەوەی سواری ئۆتۆمبێلەکە بێت بۆ ئەوەی دۆناڵد دواجار بتوانێت بە ئۆتۆمبێلەکە بڕوات. هەموو پەنجەرەکانی ئۆتۆمبێلەکە دەشکێن چونکە تەقەکردنەکە بەردەوامە لە کاتێکدا ئەفسەرەکان بە پێ بەدوای تاوانباراندا دەگەڕێن. تیمەکە درێغی ناکەن لە تەقەکردن، دۆناڵد کێشەی لێخوڕینی هەیە چونکە فیشەکێک دوو لە تایەکانی دەتەقێنێت. لەناو ئەو هەموو ئاژاوەگێڕییەدا، دۆناڵد لە کۆتاییدا تەقە لە سەری دەکرێت و ئۆتۆمبێلەکە خۆی بە ئۆتۆمبێلێکی وەستاودا دەکێشێت. نیل و مایکڵ و کریس هیچ بژاردەیەکیان نییە جگە لە دەرچوون و دەبینن پۆلیس ڕێگاکەیانی گرتووە. تەقەکردنەکە بەردەوامە و چەند پۆلیسێکی تر دەکوژرێن. باسی هەموو ئەو ئۆتۆمبێلانە ناکەم کە لە پرۆسەکەدا لەناو دەچن. تاوانباران بەردەوامن لە پێشڕەویکردن لە کاتێکدا بەدوای ڕێگەیەکی دەربازبووندا دەگەڕێن. مایکڵ توانی لێکۆڵەرێکی دیکە بکوژێت و لە کۆتاییدا لە هاوڕێکانی جیا دەبێتەوە. کریس سەرەتا دەگاتە بەربەستی ڕێگاکە، بەڵام بەو پێی چاوی لەسەرە، نابینێت پۆلیسەکە بە دزییەوە بەرەو لای چەپی دێت و تەقە لە شانی دەکرێت. دوای ئەوەی نیل چەند پۆلیسێکی دیکە دەکوژێت، دواجار شەڕەکە کۆتایی دێت. نیل بەپەلە دەچێتە لای کریس و یارمەتی دەدات هەستێتەوە تا بتوانن بەیەکەوە ڕابکەن بۆ لای ئۆتۆمبێلێک لە دوکانێکی خواردن. چەند ئەفسەرێکی ڕزگاربوو بەدوایاندا دێن، بۆیە نیل بەردەوام تەقەیان لێدەکات. پۆلیسی زیاتر دەکوژێت لە کاتێکدا هاوڵاتیانی مەدەنی بە ترسەوە هاوار دەکەن. بەو پێیەی پۆلیس سەرقاڵی مامەڵەکردنە لەگەڵ هاوڵاتیانی مەدەنی، نیل توانی کریس سواری ئۆتۆمبێلێک بکات و ئەوانیش دەڕۆن. لەم نێوەندەدا دوو لێکۆڵەر بەدوای مایکڵدا دەگەڕێ کە پێش ئەوەی لە نافورەیەک بپەڕێتەوە لە چێشتخانەیەکدا خەڵکێکی زۆر دەترسێنێت. ئاژاوەگێڕییەکان دەبێتە هۆی ئەوەی منداڵێک لە دوای خۆی بەجێ بێڵێت و مایکڵ بۆ پاراستنی خۆی بە بارمتە دەیگرێت، هەرچەندە ڤینسنت لە پشتەوە دەردەکەوێت و چاوەڕێی ساتێکی گونجاو دەکات بۆ ئەوەی تەقە بکات، مایکڵ بە یەک فیشەک دەکوژێت. پاشان ڤینسنت منداڵەکە دەباتەوە لای دایکی، کاتێک دزییەکە لە هەواڵەکاندا دەردەکەوێت، خۆشەویستەکەی دۆناڵد ئاگاداری مردنەکەی دەبێت و شارلین تێدەگات هاوسەرەکەی تووشی کێشەی زیاتر بووە. لەم نێوەندەدا نیل کریسی بردووە بۆ لای هاوڕێیەکی پزیشک، ئەویش فیشەکەکە دەردەهێنێت و دەرمانێکی زۆری پێدەدات. کریس بڕبڕەی پشتی شکاوە، بەڵام نیل ڕەتی دەکاتەوە بۆ ماوەیەکی زۆر پشوو بدات. دوای ئەوەی جلە پیسەکانی دەگۆڕێت، نیل بە کریس دەڵێت کە نەیت هەڵیدەگرێت و دیشارێتەوە تا کاتی ئەوە دێت شار بەجێبهێڵێت. سەرەتا پێویستە پلانێکی هەڵهاتنی جێگرەوە بدۆزێتەوە، چونکە پێی وایە ترێجۆ زانیاری دەدات بە پۆلیس. کریس ڕایدەگەیەنێت کە بەبێ شارلین ناڕوات. لە هەمان کاتدا شارلین تەلەفۆن بۆ خۆشەویستەکەی دەکات و داوای لێدەکات خۆی و کۆرپەکەی ڕزگار بکات. چەند ساتێک دواتر نیل بە دزییەوە دەچێتە ناو ماڵی ترێجۆوە و دەمانچەکەی دەردەهێنێت، دەبینێت ژنەکەی لەسەر جێگاکە مردووە، بەردەوامە لە گەڕان بە دوای شوێنەکەدا و هاوڕێکەی دەبینێت کە لەسەر زەوی بە خوێن داپۆشراوە. دەردەکەوێت واینگرۆ و ڕۆجەر ناچاریان کردووە قسە لەگەڵ پۆلیس بکات بە هەڕەشەکردن لە ئازاردانی هاوسەرەکەی. کاتێک نیل پێی دەڵێت بە هەر شێوەیەک بێت کوشتوویانە، ترێجۆ داوای بەزەیی دەکات و نیل پێش ئەوەی بڕوات تەقەی لێدەکات. لە ڕێگای دەرچووندا نیل پەیوەندی بە نەیتەوە دەکات بۆ ئەوەی پێی بڵێت کریس باشە و ناونیشانی ڕۆجەر وەربگرێت. لەم نێوەندەدا ڤینسنت و تیمەکەی تەقە لە دەرگای شوقەیەک دەکەن و بە توندی دەچنە ژوورەوە بۆ ئەوەی کابرایەک بگرن، ڤینسنت لە کابرا دەدات و بە قژیەوە ڕایدەکێشێت. ئاشکرای دەکات ئەمە ئەو پیاوەیە کە پەیوەندی بە وێستگەکەوە کردووە. ڤینسنت بە توڕەییەوە هاوار دەکات کاتێک داوای ئەوە دەکات بزانێت زانیارییەکانی لە کوێوە وەرگرتووە و دەزانێت لە واینگرۆوە بووە. دەگەڕێینەوە بۆ لای نیل. پاشان کورسییەک فڕێدەدات بەرەو پەنجەرەکە تا بچێتە ژوورەوە. دەمانچەکەی ئاڕاستەی ڕۆجەر دەکات و دەپرسێت واینگرۆ لە کوێیە، بەڵام ڕۆجەر دەڵێت نازانم. نیل وەڵام دەداتەوە و چەندین جار تەقەی لێدەکات. بەو پێیەی خۆشەویستەکەی شارلین گرێبەستێکی لەگەڵ پۆلیسدا کردووە بۆ ئەو زانیارییانە، ئەو و کۆرپەکە دەبرێنە شوێنێکی سەلامەت. چەند پۆلیسێک پاسەوانی دەکەن و لێکۆڵەرەکە هەوڵدەدات هاوکاری بکات بۆ گرتنی کریس. سەرەتا شارلین ڕەتی دەکاتەوە، بۆیە لێکۆڵەرەکە ئاماژە بەوە دەکات کە نهێنییەکەی دەیکاتە هاوبەش و چوونە زیندان منداڵەکەی بێ دایک و باوک بەجێ دەهێڵێت. پاشان شارلین ڕازی دەبێت پەیوەندی بە کریسەوە بکات بۆ ئەوەی تەڵەیەک دابنێت. نیل لە ماڵی خۆشەویستەکەی دەوەستێت و داوای لێدەکات لەگەڵیدا ڕابکات. ئەو تێدەگات کە ئەو یەکێکە لە تاوانبارانی دزییەکە و لە ماڵەکە ڕادەکاتە دەرەوە، بۆیە نیل بەدوایدا دەڕوات و باوەشی پێدا دەکات و بەڵێنی پێدەدات هەموو شتێک باش دەبێت، بڕێک پارەی پێدەدات و دەینێرێت بە شوێنێکی سەلامەت، بەڵام پێش ئەوەی بڕوات ڕەتی دەکاتەوە ماچی بکات. دوای ئەوە نیل سەردانی نەیت دەکات بۆ وەرگرتنی پاسپۆرتی ساختە و کارتی بانکی و بلیتی فڕۆکە. کاتێک نیل پرسیار دەربارەی کریس دەکات، نەیت ئاشکرای دەکات کە ڕۆشتووە بۆ دۆزینەوەی هاوسەرەکەی. نیل بە ئیلهام لەوە، جارێکی دیکە دەچێت بۆ ئەوەی کچە خۆشەویستەکەی ببینێت و دەربارەی تەنیایی خۆی قسە دەکات کە چۆن دوای ئەو بە تەنیا ماوەتەوە. قسەکانی قەناعەتی پێدەکات کە لەگەڵیدا ڕابکات. ئێوارە کریس دەگاتە ئەو ناونیشانەی کە شارلین بە تەلەفۆن پێی داوە و پۆلیسەکان وای لێدەکەن لە باڵکۆنەکە چاوی پێی بکەوێت. شارلین تەنها بە یەک ئاماژەی دەست و نیگایەک توانی پێی بڵێت کە ئەمە تەڵەیە، بۆیە کریس بە خێرایی دەگەڕێتەوە و وا خۆی نیشان دەدات کە پێش ئەوەی بڕوات داوای ڕێنمای لە دراوسێکان دەکات. شارلین دەگەڕێتەوە ژوورەوە و بە پۆلیسەکان دەڵێت کە ئەو پیاوەکەی نەبووە، بەڵام باوەڕیان پێی نییە. ئۆتۆمبێلێکی پۆلیس شەقامەکە دەگرێت و داوای ناسنامەی کریس دەکات، بۆیە ناسنامەیەکی ساختەیان پێدەدات و وازی لێدەهێنن. ڤینسنتی بێزار دەچێتە ماڵەوە و تووشی شۆک دەبێت کاتێک کچەکەی لەناو حەمامەکە بە بێهۆشی دەبینێت، یەکسەر دەیباتە دەرەوە و هەموو برینەکانی دەبەستێت و تێدەگات هەوڵی خۆکوشتنی داوە. پاشان ڤینسنت دەیباتە نەخۆشخانە. لەوێ خۆی و هاوسەرەکەی چاوەڕێی ئەوە دەکەن پزیشکەکان ڕزگاری بکەن. لە ڕێگادا نیل لەگەڵ خۆشەویستەکەیدا بە ئۆتۆمبێلەکەی دەڕۆن کاتێک لەناکاو پەیوەندییەکی پێوە دەکرێت کە لەلایەن نەیتەوەیە کە دەزانرێت واینگرۆ لە کوێ خۆی حەشارداوە. دوای هەندێک دوودڵی نیل ئۆتۆمبێلەکە دەسوڕێنێتەوە و بە ئۆتۆمبێلەکەی دەڕوات بۆ هۆتێلێک، بە خۆشەویستەکەی دەڵێت لەناو ئۆتۆمبێلەکەدا چاوەڕێ بکە چونکە یەک کاری کۆتایی ماوە کە بیکات. پاشان نیل لە دەرگای پشتەوە دەچێتە ناو هۆتێلەکەوە و مۆبایلی کارمەندەکە بەکاردەهێنێت بۆ ئەوەی وا خۆی نیشان بدات کە خزمەتگوزاری ژوورەکەیە، ژمارەی ژووری واینگرۆ وەردەگرێت، دوای دزینی جلێکی مۆتێلەکە لە هۆڵی پێشوازی دەپەڕێتەوە و بە سەلامەتی دەچێتە سەر بەرزکەرەوەکە. کاتێک دەگاتە ئەو نهۆمەی کە دەیەوێت، زبڵدانێک دەخاتە بەر دەرگاکە بۆ ئەوەی بەرزکەرەوەکە بە کراوەیی بمێنێتەوە و زەنگی ئاگر چالاک دەکات. نازانێت لە باڵەخانەکەدا پۆلیس هەیە و چاوەڕێی دەکات و لە کامێراکان دەیبینن. بە ڤینسنت دەڵێن و ناچارە هاوسەرەکەی بە تەنیا لە نەخۆشخانە بەجێبهێڵێت بۆ ئەوەی بەشداری پرۆسەی دەستگیرکردنەکە بکات، لە کاتێکدا میوانانی هۆتێلەکە تووشی شڵەژان دەبن چونکە پێیان وایە ئاگر کەوتۆتەوە. نیل لە دەرگای واینگرۆ دەدات لە کاتێکدا دەموچاوی لە کونی دەرگاکە دوور دەخاتەوە. واینگرۆ تەنها کەمێک دەرگاکە دەکاتەوە بۆ ئەوەی چاوێک لە دەرەوە بکات و نیل لێی دەدات. دوای ئەوەی چەند جارێک لێیدا، نیل تەقەی لێدەکات و دەیکوژێت. پاشان ژوورەکە بەجێدەهێڵێت و پۆلیسێک هەوڵدەدات ڕێگری لێبکات، بەڵام نیل بە ئاسانی لێی دەدات. لە کاتێکدا پۆلیسەکان هۆتێلەکە دەورە دەدەن، ڤێنسنت بە هەلیکۆپتەرێک دەگاتە ئەوێ، ژنەکە بە تەنیا لەناو ئۆتۆمبێلەکەدا دەبینێت و گومانی لێدەکات، بۆیە دەست دەکات بە نزیکبوونەوە لێی. لە هەمان کاتدا نیل دەچێتە دەرەوە و دەبینێت ڤێنسنت دێت، بۆیە بە ئاڕاستەی پێچەوانەدا ڕادەکات، لە کاتێکدا واز لە خۆشەویستەکەی دەهێنێت. ڤێنسنت یەکسەر بەدوای نیلدا دەگەڕێت و دەگەنە فڕۆکەخانە. لەوێ دەست دەکەن بە تەقەکردن لە یەکتر، نیل توانی خۆی بشارێتەوە و چاوەڕێی ئەوە دەکات فڕۆکەیەک بەلایدا بفڕێت بۆ ئەوەی گڵۆپەکان شوێنی ڤینسنت ئاشکرا بکەن. ڤێنسنت سێبەرەکەی دەبینێت و سەرەتا تەقەی لێدەکات. پێش ئەوەی نیل بمرێت، ڤێنسنت ڕازی دەبێت تۆقەیەک بکەن. بەم جۆرەش هاتینە کۆتایی فیلمەکەمان. تا فیلمێکی تر و کاتێکی تر، بە خواتان دەسپێرین و خواتان لەگەڵ.